یەکەم جارە لە هەرێمی کوردستاندا یەکەم پاڵەوانێتی تایبەت بە کچان و ژنان لە وەرزشی کاراتیدا بەڕێوە دەچێت کە یەکێتی ناوەندی کاراتی کوردستان لە هەڵەبجا کردبوویەوە. بۆ یەکەمین جار لە مێژووی خۆیە و مێژوو ئۆتوانین بڵێن یەکێتی کاراتی عێراقیشا بتوانین پاڵەوانەتیەک ئەنجام دێن بۆ ئاستی کچان بۆ سەرجەم ئاستەکانی کچان. لە پاڵەوانیەتیەکەدا دەیانە لەسەر ئاستی هەرێمی کوردستان و پارێزگاکانی هەرێم بەشداریان کردبوو. لە هەردوو ئاستی مناڵان و تازە پێگەیشتوان و لاوان و پێشکەوتوان. منی 2008 بۆ 2009 بەشداریم کردووە. پلەی یەکەم من بەدەست هێناوە. هیوادارم لەم پاڵەوانیەتیە بەردەوام بین. لەسەر حەزی خۆممان قەت دوازنم ئاواتە نەهێنێ. بە خۆشحاڵی توانیم لەم بتوڵەیە بەشداری بکەم و لە کاتایە بەشداریم کرد توانیم پلەیەکەی بەدەست بێنم. بە خۆشحاڵم کە ئەم بتوڵەیە دیسانەوە لە هەڵەبجەیە بکرێت کە یەکەم جاری بوو لە هەڵەبجەیە ئاستاز بکرێت. هەڵەبجا کە بە بۆنەی بە پارێزگابوونیەوە پاڵەوانیەتیەکەی تێدا ئەنجام درا، یانەکەی بەشداریەکی کارایان لە پاڵەوانیەتیەکەدا کرد و یەکێک بوون لە براوەکان. خۆشبەختانە میارە ئێستا ڕۆژ بە ڕۆژ کچان ڕوو لە میارە دەکەن و خۆشبەختانە تریش بۆ یانەی وەرشی هەڵەبجا یانەی دایککە ئێستا بە ڕێژەیەکی زۆر باش بە زیاد لە 30 یاریزان لەم پاڵەوانیەتی بەشداری کردووە و زۆر بە بەهێزی دابەزی و 109 یاریزانی کچ بەشداری پاڵەوانیەتیەکەیان کردبوو. یەکەم جار بوو لە مێژووی کوردستاندا بە وتەی یەکێتی ناوەندی کاراتی کوردستان کولی لەم جۆرە بکرێتەوە. بە پێی ئەنجامەکان لە لاوان و پێگەشتواندا سلێمانی یەکەم و هەڵەبجا دووەم بوو. لە منداڵان و تازە پێگەشتوانیشدا ئەنجامەکان پێچەوانە بوون. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجا.